سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە و هەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە. فەرموێ سەر با دەست بە ڤیدیۆکە. فیلمەکەمان لەگەڵ قوتابیەکی قۆناغی سەرەتایی دەست پێدەکات بە ناوی ئاکی کە خەریکی یاری تۆپی پێیە لە بەرامبەر هاوڕێکەی یۆب کە زۆر ڕقی لێیەتی و دەبێتە شەڕ لە نێوانیان لەبەر ئەوەی قژی هاوڕێیەکەی بە ناوی ئالیشەی ڕاکێشا و کچەکەش کەوتە سەر زەوی و بۆیە ئەویش چوو تۆپەکەی لێ برد و شانێکی زۆر بەهێزی لێدا و چوو گۆلیش تۆمار کرد و مامۆستاکان ئینە زانی دووبارە شەڕ ڕوویداوە لە نێوانیان بەهۆی تۆپی پێوە و بۆیە داوای لێکردن کە پێکەوە یارمەتیدەر بن بۆ ئەوەی پاڵەوانێتیەکەی بۆ قوتابخانەکەیان ببەنەوە، بۆیە ڕۆژێکیان یۆب ویستی گاڵتەی پێ بکاتن بەڵام ئاکی توانی مۆبایلەکەی لێ ببات و یۆب زۆر توڕە دەبێتن و پێی دەڵێت دوای تەواوبوونی قوتابخانە ئەوە تۆڵە لێ دەکەمەوە، بۆیە دوای تەواوبوونی قوتابخانە ئەوە ڕووبەڕووی یەک دەبنەوە و دەستیان کرد بە شەڕکردن تاوەکو مامۆستا ئینە دەیانبینێت و دێت و لێکیان دەکاتەوە. و ئاکی ملوانکەن بنخەکەی لێ بەردەبێتەوە و داوای لە هاوڕێکەی لۆرانسی کرد بۆ ئەوەی بەدوایدا بگەڕێتن چونکە ئەو دەبێت زوو بگەڕێتەوە ماڵەوە و کاتێک گەڕاوە ماڵەوە ئەوا دایکی بە شەڕەکەی زانی و پاشانیش ئاکی لە تەنیشت دایکی دانیشتبوو و خەریکی خوێندنی وانەکانی بوو و لەو کاتەوەدا بینی خوێن لە لوتەکانی هاتە خوارەوە و دایکی ئەوی یەکسەر بردە لای دکتۆرەک و دکتۆرەکەش ئاسەواری سەیر سەیر لەسەر لاشەی بینی و ئاکی وتی هەست بە هیچ ئازارێک ناکەم و دکتۆرەکەش وتی دەبێت پشکنین خوێنت بۆ بکەین بۆ ئەوەی بزانین چیتە و ئاکی گەڕاوە قوتابخانەکەی و یۆب زانی کە ئاکی چووتە نەخۆشخانە بەهۆی ئەوەوە بووە و چووە ملوانکەی بۆ گەڕاندەوە و کاتێک ئاکی لە ماڵەوە بوو ئەوا هەستی بە تێکچوونی تەندروستیەوە کرد بەڵام گوێی پێ نەدا و دایک و باوکی هاتن بۆ ئەوەی بچنە نەخۆشخانە و لێوەدا چاویان بە دکتۆرە دەکەوێتن کە بەرپرس و چاودێری تەندروستی ئاکی دەکرد و یەکسەر ئاکی پرسیاری کرد کە وتی ئاخۆ نەخۆشی ژێر پەنجەم هەیە یاخود نا و دکتۆرەکەش وتی بەڵێ بەڵام 80% منداڵەکانی تەمەنی تۆ ئەوا چارەسەر دەکرێن، بۆیە دکتۆرەکە دەستی کرد بە شەرحکردنی بابەتەکە بۆیان و وتی نەخۆشیەک لە خوێندا هەیە و ئێمەش دەبێت بزانین ئەمە چییە و بەهۆی چییەوە هاتووە و دەبێت sample ێک لێ وەربگرین و بۆیە کاتێک ئاکی بە ئاگا دێتەوە ئەوا sample ەکەیان لێ وەرگرتبوو و دکتۆرەکە وتی دڵنیا بووینەوە لەوەی کە نەخۆشیەکەت هەیە و بۆیە دەبێت لە نەخۆشخانە بمێنیتەوە بۆ ئەوەی دەرمان وەربگریت و لەوێدا پەرستارێک دەناسێت بە ناوی ئەڤێندا کە ئاکی بەناو نەخۆشخانەکەی دەگەڕاند و هەروەها بە هاوڕێکانی دەناساند و لەوێدا کچێکی بینی کە ملوانکەیەکی لێلا بوو و کاتێک ئاکی لێی پرسی ئەوا ئەڤێندە وتی لەگەڵ وەرگرتنی هەر دەرمانێک پێویستە بە مۆر و ملوانکە دروست بکەیت و لە قوتابخانەشدا هاوڕێکانیان زۆر دڵتەنگ بوون کە یۆپ وتی هیوادارم زوو چاک ببێتەوە لەبەر ئەوەی ئاکی باشترین قوتابیە کە بتوانێت یاری تۆپی پێمان لەگەڵا بکاتن. وە لەگەڵ وەرگرتنی یەکەم دەرمان ئەوە هەستی بە ماندووبوونێکی زۆر دەکرد و دکتۆرەکەش وتی ترسی ناوێت لەبەر ئەوەی دەرمانەکە بەهێزە و سیستەمی بەرگری لەشت زۆر لاواز دەبێت و هەروەها ناتوانێت دژی هیچ نەخۆشیەک بوەستێتەوە و لە قوتابخانەکەشدا مامۆستا ئانا داوای لە قوتابیەکانی کرد بۆ ئەوەی هەرەکە و وێنەیەکی بۆ دروست بکەن و بۆی بنێرن بۆ ئەوەی تۆزێک دڵ خۆش ببێتن و ئەڤێندە لە نەخۆشخانە. دڵنەوای دەکردەوە و کاتێک دەستی خستە ناو قژی ئەوە قژی هەڵوەری و بۆیە داوای لە ئاکی کرد بۆ ئەوەی قژی خۆی سفر بکاتن و هەروەها ملوانکەشی زیاتر درێژ دەبوو و نامەیەکی بۆ هاوڕێکانی قوتابخانەی نووسی و کە تێیدا سوپاسیان دەکرد و بۆ ئەو وێنانەی کە بۆیانی دروست کردبوو و هەروەها باسی قۆناغی وەرگرتنی دەرمانەکانی تێدا دەکرد و هەروەها وتیشی تەندروستیم زۆر باش بووە. و هەروەها مامۆستا ئانا وتی قوتابیەکان کە وتی تەنها سێ قوتابی دەبێت بڕۆن و سەردانیان بکەن. بۆیە مامۆستا ئانا لۆرانس و ئالێشۆ برۆنزی هاوڕێ نزیکانی ئاکی هەڵبژارد، بۆیە کاتێک چوونە لای ئاکی ئەوە زۆر دڵخۆش بوو و هەروەها هاوڕێکانی دیاریشیان بۆ بردبوو و دکتۆرەکە دێتە لای و کە وتی تەندروستی باشتر بووە و بە ماوەیەکی کەمتر دەگەڕێتەوە قوتابخانە و دەستیان کرد بە باسکردنی یاریەکە و دوای چەند ڕۆژێکیش. ئاکی دەستی کرد بە دانانی قژی دەستکرد و هەروەها تەندروستیشی باشتر دەبوو و کاتێک گەڕاوە قوتابخانە کە چووە پۆلەکەی ئەوە هەموو هاوڕێکانی دەستیان کرد بە ئاهەنگگێڕان بەڵام کاتێک ئاکی کڵاوەکەی لابرد ئەوە هەموو هاوڕێکانی شۆک دەبن کاتێک بینیان ئاکی قژی پێوە نەماوە تاوەکو برۆنزی هاوڕێی دەستی کرد بە گاڵتەکردن و بابەتەکەی گۆڕی و دەستیان کردەوە بە ئاهەنگەکە و بۆ ڕۆژی دواتر دەستیان کرد بە یاریکردن. بەڵام ئاکی نەیتوانی یاریەکە تەواو بکاتن لەبەر ئەوەی ماندوو بوو و کەوتە سەر زەوی و دواتریش قوتابخانە گەشتێکی زانستیان ڕیکخست. بۆ کۆلێژێک، بۆیە کاتێک چوونە ئەوێ لە پرستگادا چەند وێنەیەکی هەڵواسرابوو کە دەیوت نابێت کڵاوتان لەسەرا بێت، بەهەرحاڵ کاتێک چۆوە ژوورەوە ئەوا کوڕێک هاتە لای و کڵاوەکەی لەسەرا فڕێدا و گاڵتەی پێکرد، بەڵام یۆب هات و خۆی لە کوڕەکەی توڕە کرد و و ئەویش بە مەمنونیەوە کڵاوەکەی هەڵگرت و و دایەوە ئاکی و داوای لێبوردنی لێکرد و پاشان ئاکی زۆر سوپاسی یۆپی کرد بۆ ئەو کارەی کەی بۆی کرد و پاشان دەگەڕێتەوە نەخۆشخانە و و دەستی کرد بە وەرگرتنی دەرمان و و هەروا ملوانکەی زیاتر درێژ دەبوو و ڕۆژێکیان بە گاڵتەوە بە دکتۆرەکەی وت دەبێت بەڵێن بدەیت چارەسەرم بکەیت و ئەگەر نەتوانی چارەسەرم بکەیت ئەوە دەبێت سمێڵت بتراشی و و بۆ ڕۆژی دواتر دووبارە هاوڕێکانی دێنەوە لایان و و دکتۆرەکەشی وتی پشکنینەکەی ئاکی زۆر باش بووە و و لە ماوەیەکی کەمدا بە تەواوی دەگەڕێتەوە قوتابخانە و و هەروەها ڕۆژێکیان ئاکی وتی دایکی لەگەڵ هاوڕێکانم دەڕۆم بۆ گەشتێک بەڵام دایکی ڕازی نەبوو و ئاکی دەڕواتە گەشتەکە و لەوێدا ئاکی دەڕواتە سەر دارێک و بەڵام ئاکی نەیتوانی بێتە خوارەوە و لە هەمان کاتدا یۆب دەیبینێت و و دەڕوات و یارمەتی دا تاوەکو بێتە خوارەوە و و هەروەها داوای لێبوردنی لێکرد لەبەر ئەوەی نەیتوانی سەردانی بکەنە نەخۆشخانە چونکە زۆر ڕقی لە نەخۆشخانەیە لەبەر ئەوەی کاتی خۆی برایەکی هەبوو و نەخۆش کەوت و بۆ ماوەی ساڵێک سەردانی نەخۆشخانەی کرد بەڵام لە کۆتاییدا براکەی مرد و پاشان دکتۆرەکە وتی نەخۆشیەکەی گەیشتۆتە مێشکت و و چارەسەرکردنی تۆزێک قوڕستر بووە و دواتریش ئەڤێندە هات بۆ ئەوەی دەرمانی پێ بداتن بەڵام ئاکی زۆر توڕە دەبێت و و دەستی کرد بە شکاندنی شتەکان و هەروەها ملوانکەشی پچڕاند و و ڕەتی کردەوە تیشک وەربگرێتن. تاوەکو ئەڤێندا ئارامی کردەوە و و لە قوتابخانەشدا مامۆستا ئانا وتی حاڵی ئاکی زۆر خراپ بووە و و ناتوانێت زوو زوو بیبینن و قوتابیەکان زۆر دڵگران دەبن و و ڕۆژێکیان دکتۆرەکە دێتە لای ئاکی کە ئاکی بینی سمێڵی خۆی تراشی بوو و بۆی دەرکەوت ناتوانێت چارەسەری بکات و و ڕەنگە بمرێتن و مامۆستا ئینا بە قوتابیەکانی ڕاگەیاند کە ئاکی ناتوانێت لە نەخۆشخانە بێتە دەرەوە و و ناشتوانێت بەشداری یاریەکە بکاتن. بۆیە ناچار دەبن ناوی لە گروپەکەی لاببەن و و قوتابیەکی تر لە شوێنی دابنێن و یۆب وتی هەر هیچ نەبێت بێت بۆ ئەوەی سەیرمان بکات لە کاتی یاریەکە بەڵام مامۆستا ئانا ڕەتی کرد و وتی نابێت بۆیە یۆب و لۆرانس ڕێکەوتن بچن بۆ لای دکتۆرەکە و و لێی بپرسن کە ئاخۆ ئاکی دەتوانێت بێت بۆ سەیرکردنی یاریەکە یاخود نا و دکتۆرەکەش وتی کات زۆر درەنگ بووە و بۆیە ناتوانین هیچ بکەین. دواتر یۆ پلانێکی بە مێشکدا هات کە بە هەموو هاوڕێکانی وت بۆ ئەوەی کۆببنەوە و بۆ ڕۆژی دواتر گەڕانەوە نەخۆشخانە و و ئاکیان برد بە سیستەمەکەوە بۆ لای بۆ لای پەنجەرەی دەرەوەی نەخۆشخانەکە و کە پێیانی وت سوپرایزێکمان بۆت ئامادە کردووە و کاتێک ئاکی لە پەنجەرەکەوە سەیری کرد بینی هەموو هاوڕێکانیان خۆیان ئامادە کردبوو دەستیان کرد بە یاریکردنی تۆپی پێ لەگەڵ پەرستارەکانی نەخۆشخانە و و هەروەها ئیبرا لە خوارەوە دەنگەکەی بۆ دەگواستەوە لە ڕێگای مۆبایلەکەوە. و ئاکی زۆر دڵخۆش ببوو تاوەکو چاوەکانی داخست و و مرد. و ئاکی بە دەم خەندەیەوە چاوی نوقاند و و گیانی پاکی سپارد. بەم شێوەیەش هاتنە کۆتایی ڤیدیۆی ئەم جارەمان ئەگەر باوەتەکە بە دڵ لایک و subscribe بکە و بۆ ڕەخنە پێشنیاز لە comment بۆمان بنووسن. خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.